بۆ مەڕوانی دارەتوو برای ئەحمەد مەلاک، بۆ کاک مەحمود پاشا، بۆ کاک سوڵتان، بۆ شێخ چاپوک. ئەگەر چەند سەردیەتم و دەبەم ناگەمە ئەو سەر ژیان، چونکە خۆشیەکانی من هەمووی کرانە گریان. ئای خەندە و هیواکانی من هەمووی خەیاڵ و بریان، تا جارێ پێدەکەنیم هەزار جار منیان گریان. ئای بۆ شاری کەرکوکەکەم سەرچڵان بۆی دەگریان، هێمن باشی لێ دەدا و ئافەرم پەنجەکەوان. ئەمڕۆ گەلێ دڵخۆشم هاوا لە گەعدەی پیاوان، ئەمڕۆ گەلێ دڵخۆشم هامە لە گەعدەی پیاوان. ئای زۆر لە خەڵکی پێم دەڵێن ڕێبین بۆ غەریبە، ئەی چارەی دەردی من ناکاتی دکتۆر و تەبیبە. ئەی عەشقی کیژەکی جوانم غەمزەباز و دڵفریبە، بە پارە و پووڵ پێک نایە خۆش دەبوو بمکڕیبە، پارە و پووڵ پێک نایە خۆش دەبوو بمکڕیبە. ئەی یار کچە مەسیحیە و ئەو عاشقە بەو سەلیبە. سوڵتان سوڵتان. من کوڕم موسڵمانم دین لە دڵما حەبیبە، من کوڕم موسڵمانم دین لە دڵما حەبیبە. ئەی خوایە گیان چی بکەم لە دەستی ئەو نسیبە، سێ ڕۆژ دەبێ نەمدیوە نازانم بۆ غایبە. ئای تێکەڵ بووە لەگەڵ خوێنم دەرنایە زۆر غەریبە، تێکەڵ بووە لەگەڵ خوێنم دەرنایە زۆر غەریبە. خوایە گیان بەندەی تۆمە و ڕۆحم هەڵکێشە و بیبە. هەروەی خۆزگا دەبوو بە ئی من ئەو نازدار و حەبیبە، بەس بەڵام مەبە و شەرتەی ئەڵڵا لە من ڕازی بە. گەعدەی مەعمەد دەلاکە لای من وەک مودەڕیبە. گەعدەی کاکەی ئەحمەدە لە دڵما زۆ حەبیبە. هەر بەندەی مام سوڵتانم بۆ بەندەی مودەڕیبە، هەر بەندەی مام سوڵتانم بۆ بەندەی مودەڕیبە. ئای بژی کاک ڕێبین. ئێستا بەدڵمە. ئای بیرت ماوە یەکەم جار کە چۆنە پاڕایەوە، بیرت ماوە یەکەم جار کە چۆنە پاڕایەوە، ئەی وت دڵتم بدەرێ بە کلیل و دەرگایەوە. ئای با بۆ خۆم تێیدا بژیم خۆش بژیم لە سایەوە، ئای بێوەفا بووی ڕۆیشتی ئاوڕت لێم نەدایەوە، دەبوو بۆ خوا حافیزی هیچ نەبا بهاتبایەوە، ئای جێژوانی منت جێهێشت ئاوڕت لێم نەدایەوە، بیستم کە چۆن دانیشت بووی لە تەنی زاوایەوە، دەستێکت لە نێو دەستی و ئارای هەڵدەدایەوە، چۆن بە بوونت دڵخۆش بوو لە دەورت دەخولایەوە، فرمێسکم ڕانەوەستا کە بۆمیان گێڕایەوە، ئەزانم مەمسووتێنێ هەرەچمە ڕێگایەوە، هێمن باشی لێ دەدا و لێی دەکەمەو سڵاو، ئای هێمن باشی لێ دەدا و لێی دەکەمەو سڵاوە، لەگەڵ ئەحمەد مەلیکم لە جێی چاوم دامناوە، لە خزمەت کاکە لاوم لە خزمەت حەمە لاوم لێی دەکەمەو سڵاوە، مەمنوونی کاک سوڵتانم پارەی بۆ من هەڵداوە، مەمنوونی کاک سوڵتانم و پارەی بۆ من هەڵداوە، لە خزمەت کاکی بۆیام لێی دەکەمەو سڵاوە، لە خزمەت کاکی بۆیام لێی دەکەمەو سڵاوە، لە خزمەت کاک سوڵتانم ئەزانم چەنێ پیاوە، شێخ ببوون لێرەیە و لا شێخە لێرەیە و دەزانم چەنێ پیاوە، بۆ گۆرانی مام فەرهاد لێی دەکەمەو سڵاوە، سڵاو لە کاکە ئامانج کاگەردی گەلێ پیاوە، لەگەڵ کاک ڕێبین ئەیڵێن وا بەزممان ڕۆناوە، لەگەڵ کاک ڕێبین ئەیڵێن کورە وا بەزممان ڕۆناوە. ئافەرین بۆ هێمن و بۆ کاکە عەلی خۆشەویست. هەڵبەت بەندێکی خۆشەویست پەناو پێچی پێ ناوێت. ئای عەشقی دوو کچی جوانم هەردووکیان یەک قیاسن. ئای لەبەر جووت مەمکیان دەمرم وەک لالنجی و گێلاسن گەردنیان هێن ناسکە خۆشن بە وێنەی خاسن ددانیان ورد و جوانە سپی جوان وەک هەڵماسن. ئای لیباسی جوان دەپۆشن بامەی ئیسترات خاسن هێند ناسک و شۆخ و شەنگن بۆیە لام جێگای باسن هێندەش لە خۆبایینە دڵیان ڕەقە وەک ئاسن. ئەی دڵی منیان دەرهانی نیگایان وەک قەناسن دڵم وەک زەوی تەختە بابی شێڵن بەگاسن هەر وەک شێتم لێ هاتوە هەموو خەڵکی دەناسن هەر وەک شێتم لێ هاتوە هەموو خەڵکی دەمناسن بە بەلاش نەگوتراوە ئەحمەد چی جوانە خوا نەناسن. ئەی هەر کەسەک بیان بینێ وەکی من مات و کاسن بۆیە هەزاری وەک من بۆ نیگایان حەماسن سەد شێخ و مەلا سۆفی ئەوانیش لۆیان ڕاسن لەگەڵ کاک حەلیمە لەگەڵ کاک حەلیمە ئێ کوانە دەچێڵین بەبەن وەک خوێڕ و گەلاس چووکەی مام سوڵتانم پێ شەش ساڵە دەمناسن چووکەی مامە سوڵتانم پێ شەش ساڵە دەمناسن. خۆشەویستی کاکە ڕێبەر. ئای ئەمن یارێکم دەوێ لە تەمەن پانزە ساڵ بێ ئارشی مچ و بڵێ ئا خۆنەی تایە نەبێ. ئای ئەر کاتێ وتم بۆ جێژوان قسەکەی وە سەرچاو بێ چەند ساڵە لەگەڵ منای نیتە خێرێ سەوابێ. ئای داوامە لەو خودایەی ڕەبی بێوەفا نەبێ مەسەلەی پێشینانە سڵاو لە پێشینان بێ. ئای ئەڵێن با دەسیمان و هەر لەسەر زگی تێر بێ ئەڵێن با دەسیمان و هەر لەسەر زگی تێر بێ زۆر چاو ساغم بینیوە ئەگەر لە عەقڵ ژێر بێ زۆر چاو ساغم بینیوە ئەگەر لە عەقڵ ژێر ئای زۆر چاککردنەوەی ئاگر بێ نەوت بە فوش دەبێ کەسێ گەر بەناوبانگ بێ قسەشی لە دوش دەبێ کەسێ گەر بەناوبانگ بێ قسەشی لە دوش دەبێ کاک هەردی مەعرەز فەرهاد کاک هەردی مەعرەز فەرهاد سڵاوی منت لێبێ کاک هەردی مەعرەز فەرهاد سڵاوی منت لێبێ لە خزمەت هەر یاددامە و قەت نانی کەمتان نەبێ لە خزمەت هەر یاددامە و قەت نانی کەمتان نەبێ بچکۆلەی کاک ئەحمەدم هەزار سڵاوی لێبێ وا حەمەلاو لێرەیە ڕوحم بە قوربانی بێ لە خزمەت لە خزمەت حەمەلاوم هەزار سڵاوی لێبێ چون کاک ئیبۆ لێرەیە و سڵاو لە کاک سوڵتان بێ خۆشمەوێ کاکە سوڵتان هەر برایەتیت پەرەی بێ لە خزمەت شێخە دامە و ئەز شێخ وا پەیا نابێ گۆرانی مام فەرهادی ئێوەن لێی دەشەقەی بێ لە خزمەت کاک ئامانجم هەر برایەتیت پەرەی بێ بۆ حەمە عەرەبە هەزار سڵاوت لێبێ چون کاک ئەیوب لێرەیە چون کاک ئەیوب لێرەیە هەزار سڵاوی لێبێ لە خزمەتیاندا هەمە و هەر برایەتان پەرەی بێ لە خزمەتیدا هەمە و کورە هەر برایەتان پەرەی بێ. يلا هنا. ئای وەک تۆ دەیکەی وا نابێ کچێ چاوەکەم گوێت لە من بێ. ئای بەسەر دەشت و بەبانەی قیمەتی تەواو نابێ. ئای ئەگەر دڵی ماز ڕەشە عیلاسیە دەبێ وابێ. ئای سینگت بە قسەی منارە پەندم مانگێ تێیدا بێ. کوێستان نیم گەرمێنم بێ دەوڵەت نیم قودرەتم بێ شێخ نیم کەرامەتم بێ. خۆ من سەرۆک کۆمار نیم سەد هەمەڕم لە دوا بێ. کابرایەکی یەشارم بۆ قەت نابێ خۆشی بێ. ئەوەی لەو مەزرەعدایە گەورە و بچکۆڵم خۆش بێ. چووکەی مامە سوڵتانم هەموو بەندان لەگەڵ بێ. بێ بەڵا بێ خوایە بێ بەڵا بێ حەمە شادی حەمەی حارە بێ. دڵدار گیان لە من نەمرێ بۆ دڵداری حارە بێ. هەر بەندەی کاک توانامە کاک توانا سیانم خۆش بێ. مەمنوونی هەر یادم. چووکێ هەریان هەردیم قەت کەم و کەسری نەبێ بۆ مەڕوانی دارەتووی هەموو خۆشی ئەوڕۆ بێ. ئی بۆ مۆستانگ لە کوێیە پارەوی لاڵە بۆ بێ. ئای کۆسرەتی مام فەرهادی هەموو خۆشی ئەمشۆ بێ بۆ مەحموود پاشایە بۆ مەحموود پاشایە دڵم بە چاوی شاد بێ بۆ سوڵتان نایتیە بۆ سوڵتان نایتیە گەر کەسێکی خۆش دەوێ داوا دەکەم لەو خوایە ئەک ڕەبی پێشکەشی بێ گەر لە بۆی تێدا نەبم لەعلەتی خودام لێ بێ ئەوشۆ جوانم بۆ نەگوتن چاوی چەپەم کۆرە بێ کوێر بم عیلاجی عەفلەم بۆیە بەندم بۆ نابێ سوکەی مامە عەلام و خۆشی ئەو شۆبێ. ئەی هەر بەندەی شێخ ساکو قەت کەم و کەسری نەبێ هەڵمە گیان تەسویری کە هێمن سڕەی تۆیە با باخڵەمەی لە دوابێ گە سوڵتان لە بیر کەم هەردوو چاوم کۆرە بێ. ئای گریانم بۆ حاڵم دێ لە ئازار و خەمایە دەردەکان دێنە پێشێ و خوا خۆشیم لە جۆدایە. ئای یادگارێ جوانەکانم چاوپۆشی لێ کرایە وەی لە بەرەو چەبم برم هەر نایە و نایە و نایە چونکی هەردی لێرەیە بۆوان بەزایە نایە چونکی هەریان لێرەیە و سوێنە خۆم بەو خودایە کوڕی مامە هەردیە و سەرم بۆی لە ڕێدایە بۆی بێ بە داری بەری تا ماوە لەو دنیایە هەریان بێتە دار بەری تا ماوی لەم دنیایە ئای هەریان تەمان درێژ بێ و بۆ خاتری ئەو خودایە هێمن باشی لێ دەدا و پەنجەی دەڵێی کوبرایە لە خزمەت مامەردیام بۆی بەزایە نایە مامەردیم من خۆش دەوێ و تا مابم لەم دنیایە چون کوڕی مامەردیە بۆی بەزایە نایە لە خزمەت لە خزمەت هەریان دامە و با نەڵێ دەنگی نایە بۆ کاک ئەحمەد مەلاکە و سەرم بۆی لە ڕێدایە بۆ حەمە لاو دەڵێم با نەڵێ دەنگی نایە ئەحمەد گلەیم هەیە سوێنە خۆم بەو خودایە ئەحمەد گلەیم هەیە کوڕە شەقەی شاباشتان نایە. ئافەرم عەلەیک بژی هێمن گیان و بە دوو لیست. جارێکی لە جێی ژوان وەخت بۆ یار لە خۆچێ پێم گوت لەو لێوە سوورات گوڵم بم دەرێ ماچێ هەروەی مناڵێکی نەوسنێم لێوت لە نوقڵ دەچێ ڕووبەت گەشاوەیە و لا گوڵی بەهار دەچێ. ئەی وتم دڵم جۆلانە لە دەوری تۆ دێ و دەچێ باوەشی پێدا کردم دەستماڵم لە پرچێ وتی هەر من بۆ تۆمە و بۆ تۆش بەسایە ناچێ وتی بەس مێڵە لێوت لەسەر لێوانم لاچێ تاکو جێگای لێوی تۆ لەسەر لێوانم دەرچێ نەمزانی ڕۆژێ دادێ ئەو شتانەی بیر دەچێ کە پێم بڵێ مام سوڵتان ئەو شتانم چۆن بیرچێ هەموو شەو دێتە یادم لەو لێوەی دەم کرد ماچێ ئێستاش تامی ئەو ماچەی بۆ من بەسایە ناچێ ئێستاش تامی ئەو ماچەی قەت قەت لە یادم ناچێ مەمنونی دڵوارم بۆوی بەسایە ناچێ هەر مەمنونی دڵوارم بۆوی بەسایە ناچێ دەڵێ سبەی ئیمتیحانی هەیە ئیشاڵڵە خۆ دەردەچێ هەر مەمنونی سوڵتانم هەر مەمنونی سوڵتانم کوا لاوی لە کوێیە ئەو شۆبم داتێ ماچێ کوا لاوی لە کوێ برا ئەو شۆبم داتێ ماچێ. ئەی چاوەکان هاتنە قسە و وتیان ئەگەر دەرمان کەی جا بۆ ئەو عەشقە پاکەت ئەبێ فرمێسک ڕاکەی. ئەی وا لە زۆری عەزابای بۆ جارێ جۆشت ناکەی عەلی ئەوی تۆی ناوێ بۆچی وا لە خۆتەکەی. ئای منیش وتم جۆ بگرە گەر تۆش جارێ جۆشتر کەی بڕۆ لە دەرگای دڵدە و مەیدە لە پەنجەرەکەی ئەگەر دەرگای کردەوە تۆ سێکسێری.